بەڵێ خۆشەویستان دواین تەوەری بەرنامەکەمان تایبەت کردووە بە پڕۆژەیەک، ئەم پڕۆژەیە تایبەتە بە منداڵانی خانەی کوڕان و کچانی سلێمانی یاخود ماڵی کوڕان و کچانی سلێمانی، ئەم پڕۆژەیە ناوی پڕۆژەی هیوایە، بزانین پڕۆژەکە چییە و چی لەخۆگرێت، چۆن توانا و لێهاتوویی ئەو منداڵانە لەنێو ئەم پڕۆژەیەدا برەوی پێدرێت و بە دیاریکراویش یەکێک لە فەندەکانی ئەم بابەتە کتێبخانەی زانکۆی ئەمریکییە و پێم وابێت چەند ناوەندێکی تریشان لەگەڵدایە. پرسیار لەسەر ئەم بابەتە هەمووی ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو هەڵبەست عەبدوڵا کە بەڕێزیان بەڕێوەبەری کتێبخانەی زانکۆی ئەمریکین لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ میوانە. خاتوو هەڵبەست بەخێر بێی. سڵاو لێ بێ بەخێر بێی خاتوو باش. هەڵبەست. سەرچاوان. پڕۆژەی هیوا یان کتێبخانەی زانکۆی ئەمریکی جارێ با پێش ئەوە با باسێکی کتێبخانەکە بکەین ئەم کتێبخانەیە چییە؟ چۆن کارەکەن؟ خزمەتگوزاریەکانتان چییە؟ ئینجا بچین باسێکی پڕۆژەکەش بکەین. زۆر چاکە. کتێبخانەی زانکۆی ئەمریکی بەردەوام کار و چالاکیەکانی هەیە. باشە. چەند چالاکیەکمان هەیە، بۆ نمونە هەنێک چالاکیمان هەیە کە خوێندکار ئاشناکە بە کتێب خوێندنەوە و گفتوگۆ لەلایەن لەگەڵ مامۆستاکانیانە، هەر نەک هەر لە پۆلەکانیان بەڵکو لە دەرەوەی پۆلەکانیان لە کتێبخانەیە باشە. بۆی کە ئاشنا بن بە کتێب خوێندنەوە و هەم ئەوەی کە گفتوگۆ بکەن زیاتر لە سەر بواری جیاواز و بەو شێوەیە و هەروەها چەند چالاکیەشمان هەیە و پەیوەندی باشمان هەیە لە گەڵ ڕێکخراوەکانی ناوە و دەرەویشە بۆ نمونە کە چالاکیەکەین وەکو چالاکیەکانی ڕۆژی زانکۆ یا چالاکی book fair یا هەر چالاکیەکە کە لە دەرەوەی زانکۆیەکین بۆ خزمەتی کۆمەڵگا ئەویش لەلایەن بۆ نمونە ئەو کتێبانەی کە ئەیبەخشین بە بەشداربووان لەلایەن زۆربەی کە لەلایەن هیوا Foundation یان Iraqi Children Ideas Beyond Border ئەو ڕێکخراوانەوە پاڵپشتی ئەکرێن بە سوپاسەوە و هەروەها چالاکی کەشمانەیە بۆ نمونە ئەو پەیوەندانی کە لە دەرەوە هەمانە لەگەڵ ڕێکخراوەکانی کەیە بۆ نمونە لەگەڵ زانکۆی New York University ە پەیوەندیمان هەیە بە خۆشحاڵیەوە ساڵی ڕابردوو نزیکەی 500 کتێبیان بۆ donate کردین پێیان بەخشین و هەروەها لە ڕێی بەرنمەیەکیشەوە کە ئێمە apply مان کرد ئەویش تەقریبەن نزیکەی 200 کتێبمان لەلایەن وڵاتی ژاپۆنەوە وەرگرت و لە بۆنەیەکا بە خۆشحاڵیەوە لەلایەن قونسوڵی ژاپۆنەوە کتێبەکانمان پیشانی خوێنەرەکانی خۆمان نا و هەروەها وەکو خزمەتکردنی کۆمەڵگا لە 2023 بیرم لەوە کردەوە کە وەکو ئەوەی کە بەر یانی هەست بە بەرپرسیارێتی بکەم بەرامبەر بە کۆمەڵگە و خزمەت کردنی کۆمەڵگە بیرم لە کارێک کردەوە کە خزمەت کا بە کۆمەڵگە بۆیە بیرمان لەوە کردەوە کە کارێک بکەین لەگەڵ ماڵی کچان و کوڕانە لە 2023 وە دەستمان بەم کارە کرد ناوتان نا ئەویش پڕۆژەی هیوا بەڵێ باش. ئیتر ئەویش لەلایەن بە خۆشحاڵیەوە لەلایەن خوێندکاران و مامۆستایانی خۆبەخشەوە لە هاوینەکەیانمان کرد چالاکیەکان بریتین بوون لە فێربوونی زمان و گفتوگۆی کتێب و ئاشناکردیان بە بۆ کتێب ماوەی خوێندنەوە چەندێک و ئەم چالاکیانە بەردەوامە بێ و چەند مناڵ سوودمەند دەبێ لێی؟ نزیکەی 25 بۆ 30 مناڵ لە تەمەنە جیاوازەکانە لە تەمەنی تەقریبەن چوار ساڵ بۆ پێنج ساڵ بەپێی تەمەنەکانیان جیاکرێتەوە تا 18 ساڵ و هەروەها چالاکیەکان وەکو وتم فێربوونی زمان بوو، کاری هونەری بوو، ئاشناکردنیان بوو بە یۆگا بۆ ئەوەی کە ئەمە هەوڵ بین کە زیاتر پەرەی پێ بەین و شتەکە بە بەردەوامی هەبێ بیرمان لەوە کردەوە کە لە ڕێی fund و سپۆنسەرەوە کارەکە گەشەی پێ بەین بۆیە بیرمان لەوە کردەوە ئەمساڵ بە خۆشحاڵیەوە پرۆگرام ئەو پرۆگرامەمان بۆ دوو مانگ تەرخان کردووە هەر بۆ ئەو کچ و کوڕانە و هەروەها وانەکانیشمان زیا کردووە بۆ نمونە وانەی شەتڕەنج و وانەی ژینگەیشتان پێم وابێ بەڵێ وانەی ژینگەیی وانەی ئەوەی کە بۆ نمونە لە ڕێی دروستکردنی شتی recycling ەوە بەو شێوەیە و هەروەها وانەی دروستکردنی ئکسوارات و هەروەها هەنێ وانەی پەروەردەیی کە ئەوان لە ئێستا پێویستیانە کە ئەو بابەتانە وەرگرن ئەمانە وەکو وانەی پێویستی بڕیار هۆشیاری لەلایەن مامۆستای جیاواز و بەپێی تەمەن جیاکراونەتەوە. مەسەلەن چی بڕیاری دا لەوەی کە ئەم وانانە هەبێ؟ وانەی ژینگە هەبێ، وانەی یۆگا هەبێ، هەندێک وانە چونکە بەڵێ. نامۆ بوو بۆمان لە خولێکدا ڕاستە. یان لە پڕۆژەیەکدا هەندێک بابەتی ئاوا بوترێتەوە. من. چی بڕیاریە ئەو وانانە هەبن؟ بە پێی ئەوەی خۆم پێشتر لە مەکتەبی حکوومی بووم ئەو هەلانەم نەبووە، بەڵام کە چوومە زانکۆی ئەمریکی وەکوو خوێندکار بێجگە لەوەی کە ئێمە دەرسەکانی خۆمان ئەخوێن لە بابەتەکانی خۆمانە هەروا ئاشنا ئەکرێین بە شتی جیاواز زۆر دەرفەتی زۆرمان ئێتە بەردەم بۆیە لە ڕێی ئەوەوە ئەو بیرۆکانەم بۆ هاو کە بەو شێوەیە ئەو وانان جیاوازانەیان پێ بوترێ کە بەداخەوە لە وانەی لە پەروەردەی حکومیە ئەو بابەتانە گرنگی پێ نادرێت. باشە بابەتی کتێب خوێندنەوە وابزانم ئەوەش یەکێکە لە چالاکیەکانی ئێوە چۆن هەوڵی ئەویان خوێندنەوە لە لای مناڵان خۆشەویست بکەن بۆ نمونە بۆ ئەم بابەتە چەند ڕۆژتان داناوە ڕەنجەکەتان چەنە بۆی کە مناڵێک بتوانێت لە ماوەی ئەو چەند ڕۆژەیە بتوانێت کتێبێک بخوێنێتەوە؟ بەڵێ هەر لە سەرەتای پرۆگرامەکەوە لە 2023 بەشی ئەوەی کە کتێب خوێندنەوە و گفتوگۆ نەک هەر کتێب خوێندنەوە بۆی کە خۆیان هەمویان دەرفەتی ئەوان نەبێ کە گفتوگۆ بن لەسەر ئەو بابەتانە هەر لە سەرەتاوە ئەم وانەیەمان هەبوو ئەم ساڵیش بە خۆشحاڵیەوە وەکو وتم پرۆگرامەکە دوو مانگە لە هەفتەیەکا چوار جار ئەمان یەنەوە دوو ڕۆژی پرۆگرامەکە بۆ ئەوەیە کە ئەو وانەیان هەبێ ئیتر وەکو وتم دەرفەتەین بە هەمویان ڕەئی خۆیان بڵێن لەسەر مناڵان تا بابەتەکە. چەند هەست دەکەن سوودمەند دەبن لە کاتێکا کە بەشداری ئەم چالاکیانە ئەکەن لە ناو زانکۆکەی ئێوەیا؟ بە خۆشحاڵیەوە و یەکێک لە هەدەفەکانی من ئەوەیە کە لە ئێستەوە بتوانین ئەو توانا و بەهرەیان بدۆزینەوە بۆی کە کار لەسەرەوە بکەین کە بتوانین داهاتوویەکیان بۆ دابین کەین لەبەرئەوەی بەداخەوە لە دوای 18 ساڵیەوە ئەمان هیچ شوێنێکیان نییە بۆی بۆیان بڕۆن بۆیە لە ڕێی ئەم بەرنامەیە ئێمە ئەمانەوێت ئەو توانا و بەهرەی هەیانە چونکە ماشەڵایان لەبێ هەرێکیان لە بوارێکا زۆر زۆر باشن وردە وردە ئێمە ئەیدۆزینەوە و کاری بۆ ئەکەین. زۆر زۆر باشە. بەڵێ بەو باشە شێوەیە. حاڵەتەکەیمان بۆی کە بینەرانیشمان تێبگەن کە ئەڵێن ماڵی مناڵانی کوڕان و کچان ئەوانەن کە هیچ کەسێکیان نیە بەڵام وا دەرەکەوێت زۆر کەسیان هەیە لەبەرئەوەی ئێوەیان هەیە و ئەوانەی تریش کە لەم بەدڵنیاییەوە. خولانەیە بەردەوام وانەی تایبەتیان پێڵێنەوە. شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەم مناڵانەیە لە ڕووی دەروونییەوە هیچ خولێکی تایبەت هەیە بەو بابەتە یان نا؟ بەڵێ ئێمە ئەو وانانەی کە باسم کرد بۆ چۆن ئەو نموونە. نەخسەیان بۆ پڕ ئەکرێتەوە؟ یانی بیر لە لایەنێکی تری نەکەنەوە بیر لە ئەو وانانە بکەنەوە کە لەم پڕۆژەی هیوایە هەیە زیاتر. بۆ نموونە ئەو وانانەی کە وتم پەروەردەی و شارین لەلایەن توێژەرێکەوە پێیان ئەوترێتەوە ئیتر ئەوەش کاریگەری باشی ئەبێت لەوەی کە ئەو بزانێت چۆن هەڵسوکەوتیان لەگەڵ ئەکا بۆ نمونە بۆ مناڵەکانیش مامۆستاکەیان مامۆستا شۆخانە ئەویش نزیکەی 20 ساڵە لە بواری پەروەردەیا کارەکە یانی ئەو کەسانەی کە مامۆستایانن کەسی لێهاتوو بە توانان و خبرەیەکی باشیان هەیە بۆیە ئەتوانن ئەزانن کە چۆن هەڵسوکەوتیان لەگەڵ ئەکەن. زۆر باشە ئەگەر مناڵێک لە ماڵی کوڕان و کچان کە بەشداری کردبێت لە پڕۆژەی هیوایە چۆن ئەتوانێت لە ڕێگای بەشداری کردنیەوە لەم پڕۆژەیە هەستی متمانە بەخۆبوونی لا زیاد بێت چونکە تۆ باست لەوە کرد وتت ئەزانین ئەوان لە 18 ساڵە ئیتر ڕەنگە هیچ شوێنێکیان نەمێنێ بۆی کە بۆی بچن چۆن ئێوە تانەوێ لە ئێستاوە کار لەسەر ئەم بابەتانە بکەن هەستی متمانە بوون لای مناڵەکان دروست کەن و هەروەها بۆ ئەم بابەتەش بە تەنها ئەم دوو مانگە بەسە یاخود نەخێر ئەبێ ئەم پڕۆژەیە درێژە بکێشێت بۆ ساڵانی داهاتووش؟ بەڵێ ئێمە پلانی ئەوەمان نییە کە هەر ئەم دوو مانگە بێ و بوەستین، ئەمانەوێ بەردەوام بێ و هەروەها وەکو وتم لە ڕێی ئەو وانانەی کە پێیان ئەوترێ هەم لە ڕێگەی ئەو وانە پەروەردەیان و هەم لە ڕێگەی meditation و یۆگاوە هەوڵێین ئەو سیقە بۆ خۆبوونەیان لا دروست کەین هەم ئەوەی کە هەستی سوپاسگورازداریان لا دروست کەین چونکە هەنێ کات لەبەر بارودۆخەکەی ئەوان یعنی هەنێ شت کە پێویستە یعنی سوپاسگوزار بن بۆی ناتوانن بەڵام ئێمە هەوڵێین ئەو شتانەیان لا زیاکەین و هەروەها بۆ هەر خانەیەک چەند سەرپەرشتیار و توێژەرێکیان هەیە، ئەوان کارێکی زۆر زۆر گرنگن کەن و زۆر زۆر هاوکارن، بەڵام هەنێک کات لەوانەیە ئەزمونێکی وایان نەبێ، بەڵام تەنانەت بەهۆی ئەم بارودۆخەشەوە ئەوان زۆر زۆر هاوکارن ئێمە هەوڵین پلانمان هەیە کە دەوراتیان بۆ بکەینەوە بۆی کە. تەقریبەن زۆربەیان لەسەر یەک میکانزم کار لەسەر پەروەردەی مناڵەکان بکەن چونکە هەریەکەیان لەوانەیە تەکنیکێکی جیاواز یان میکانیزمێکی جیاواز بەکاربێنن بۆی شتەکە لە هەردوو لایەکەوە لە هەردوو لاوە سوودبەخش بێ ئێمە کار لەسەر مناڵەکان ئەکەین و کار لەسەر توێژەر و سەرپەرشتیارەکانیش ئەکەین. باشە هەڵسەنگاندن یان فیدباکی ئەم پڕۆژەیە ئێوە چۆن وەرەگرنەوە لە ئەم مناڵانە؟ یانی هەستەکەن ڕادەی سەرکەوتنی پڕۆژەکە بە چیە ئێوە بۆتان دەرەکەوێ؟ تەنها ئاڕاستە ئەکەن یان فیدباکیش وەرەگرنەوە؟ بۆ نموونە بۆ مامۆستاکان لە کۆتایی پڕۆگرامەکەیا هەرێکەیان ڕاپۆرتێک ئەنووسن بۆ نموونە بزانن هەر مناڵێ چ توانایەکی هەیە بۆی کە لەسەر ئەوە کار بکەین بۆ نموونە زۆر یەک دوانێکیان زۆر زۆر لە وێنە کێشانا باشن هەنێکیان لە چنینە هەنێکیان لە بۆ نموونە لە یاری شەتڕەنجە ئێمە هەوڵین بەپێی ئەوە وردە وردە کاریان لەسەر کەین بۆی کە بتوانین هەلی کاریان بۆ دابین کەین بە پێی تەمەنەکەیان بەڵام کە دوای 18 بەڵێ. ئێستا ئەمانە تەمەنیان لە دەوروبەری چەنان ئەمانی کە ئەم پڕۆژەیەیان گرێتەوە هەموو تەمەنەکانی تیایە؟ لە سێ ساڵەوە تیایەتی چوار ساڵ سێ ساڵ تا 18 ساڵ. باشە ئەوانەی کە نزیکە بنەوە لە 18 پێم وابێ کارەکەی ئێوە بۆ دۆزینەوەی کار بۆ ئەوانە زیاتر وانیە؟ بەڵێ. لەگەڵ هیچ ناوەندێکا قسەتان کردووە بۆ دۆزینەوەی کار بۆ ئەوان ئەوان چەند دەستکراون لەوەی کە بتوانن هاوکارتان بن لە سەرخستنی ئەم پڕۆژەیە و ئەم مناڵانە وەربگرن بۆی جێیەکی کار بۆ ئەوان دەستەبەر بکرێ؟ لەبەرئەوەی پڕۆگرامەکە ئەمساڵ بە بە چڕتر و بە وردتر ئیشمان لەسەر کرد، بەڵێ. هەوڵدەین وردە وردە کار لەسەرەوە بکەین. هەم ئەوەی تێبینی ئەوەم کردووە کە بۆ نموونە ئەگەر خۆشتان تێبینی ئەوەتان کردبێ زۆربەی کەس کە هاوکار و یارمەتیانەیە زۆربەی کار لە ڕێگەی ئەوەیە جل و بەرگیان بۆ دابینەکا یا بۆ نموونە ژەمێ خواردنیان بۆ ڕاستە. دابینەکا پێم خۆشە ئەو ئەوە هەبێ کە تۆزێ گۆڕانکاری ڕووبا لەوەی کە بۆ نموونە زیاتر بیر لە داهاتووی مناڵەکە کەنەوە وەک لەوەی کە بەس ئەوە دابین کەن وەکو وتم لەبەرەوەی کە لە دوای 18 ساڵێ ئەوان پێویستیان بەوەیە کە خۆیان پشت بە خۆیان بەستن بۆ نمونە هەنێک کەسمانەیە لەوانەیە بیانەوێ هاوکار بن لەوەی کە بتوانن سپۆنسەری ئەوە بکەن کە لە زانکۆ بخوێنن لەبەرەوەی هەنێکیان توانایەکی زۆر باشیان هەیە، بۆ نموونە یەکێک لە مناڵەکان لەلایەن خێزانێکەوە سپۆنسەرەکرێ کە لە مەکتەبێکی تایبەتی ئەخوێنێ لە ئێستەوە فێری ئینگلیزی ئەبێت پێم باشە. خۆشە ئەو هاوکاریە هەبێت بێگومان ئەو هاوکاریە زیاتر زۆر. کە. ئاستی وەرگرتنی مناڵەکان چۆنە بۆ فێربوونی زمانی ئینگلیزی؟ زۆر زۆریان پێ خۆشە وانەی ئینگلیزیەکەیان. باشە بۆ نمونە ئەم بەشانەی کە تۆ باست لێوە کرد لەناو ئەم پڕۆژەی هیوایە کە هەیە هەموویان بەیەکەوە ئەم بەشانە ئەخوێنن یان بەپێی حەز و خواستی مناڵەکەیە خۆی دیاریەکا ئەڵێ من ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم یاخود فێری وێنە کێشان بم ئەمە چۆن دیاریەکرێ؟ ئێمە وانەکانمان بۆ خۆمان هینەکانمان داناوە وانەکان بۆیان زۆربەشیان یەعنی لە هەموو وانەکانا پێیان خۆشە بەس تەنها لەوانەیە کە کە دوو کات دوو وانەی جیاوازمان هەیە ئەویش دروستکردنی ئێکسواراتە لەگەڵ شەتڕەنجە ئەوە پێشتر بەپێی ئەوەی کە کچ و کوڕ جیامان کردوە بەس سەرمان کرد هەنێک لە کچەکان حەزیان لە شەتڕەنجە هەنێک کوڕەکان حەزیان لە دروستکردنی ئێکسواراتە بۆیە ئەو ئازادیەمان ناپیان کە خۆیان هەڵیبژێرن زۆر چاک. بەس ئەوانەی کە بەس لەو زۆربەیان دووانەیە ئازادن یان لەوانی تر؟ ئەوانەی کە خۆیان ئەبێ خۆیان پێیان تیا خۆشە ببینن. بەڵێ بەس بۆ زمانەکە جیا کراوەتەوە بە پێی ئاستەکە بە دوو ئاست. باشە ئەم جۆرە پڕۆژانە بۆ یاخود هەماهەنگی کتێبخانەی زانکۆی ئەمریکی لەگەڵ ئەم پڕۆژەیە بەسەرکردنەوە شتیان هەیە بۆ نمە تەنها لە چوارچێوەی خولەکان نەمێننەوە، بۆ نمونە حەزکەن بیانبن بۆ شوێنێک، بێن بۆ زانکۆی ئەمریکی، بچن بۆ مۆزەخانەی سلێمانی، یان ئەم گەشتانەیان بۆ ڕێکەخرێ لە چوارچێوەی خولەکانە، یان ئەوان پەیوەندیدارە لە دەرەوەی پڕۆژەکەیە؟ بەپێی ئەوەی کە من ئەمویست زیاتر تەرکیز کەمە سەر ئەو لایەنە پەروەردەی هۆشیارییە، کەمتر ئەوەمان کردووە، بەڵام بۆ نمونە لە هەفتەیەکا ژەمێ خواردنیان بۆ دابینەکەن یا لە کۆتایی پرۆگرامەکەیا ئەمانەوێت گەشتێکیان بۆ ڕێکخەین بەس وەکو ئەوەی کە ئێمە تەرکیزمان زیاتر لەسەر بێت تەرکیزمان لەسەر ئەو وانانەیە و کە لە ڕووی پەروەردەی هۆشیاریەوە بەهێز بن. باشە دەستان خۆش بێ دەستان بەهیوای خۆش بێ. بەردەوامیتان هەر لەسەر پڕۆژەی هیوا ئەگەر شتێکی گرنگ مابێ لەبیرمان کردبێ قسەی لەسەر کەین وەکو دوا کۆمێنتی خۆت دەتوانی بیڵێی فەرموو. زۆر سوپاستان ئەکەم ئەمەوێ لێرەوە زۆر سوپاسی ئەو ڕێکخراوانە بکەم بۆ نمونە ڕێکخراوی Iraqi Children Foundation و Enabling Peace in Iraq کە بەوەی ئەوانەوە توانیمان fund لە ئەمریکاوە وەرگین لە ڕێگەی connection ی ئەوانەوە هەروەها زۆر سوپاسی ڤین Foundation یش ئەکەین ئەوانیش زۆر زۆر هاوکار بن بڕێکی زۆری هاوکارێکە لەلایەن ئەوانەوەیە و هەروەها وەکو وتم هەر کەسێک کە ئەیەوێت هاوکاریەکیان بکا ئەمە لەو قاڵبی نان خواردن و جل و بەرگە ئەوان ئەوانش زەرورە بەڵام لایەنە پەروەردەیی و داهاتووی ئەوان زۆر زۆر زەرورترە کار لەسەر بەڵێ وەکو وتم ئەوان توانایەکیان هەیە بەهرەیەکیان هەیە بەپێی ئەوەی بۆ نمونە ئەگەر کەسێک چوزانم لە کۆمپیوتەرا زیرەک بێ لە هەر بوارێکی کە بتوانێ سەردانیان بکا فێریان کا لەوانەیە بۆ نمونە لەو 20 مناڵە دوانیان حەزکەن لەو بوارەیە ئیش کەن. بەدڵنیاییەوە زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ زۆر زۆر سپاس خاتوو هەڵبەز عەبدوڵا بەڕێوەبەری کتێبخانەی گشتی زانکۆی ئەمریکی سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سپاس ماندوومان بۆ کردی ئێوەش دەست خۆش خۆشحاڵ سپاس. بووم. خۆشەویستان ئێمەش.